ئێمە سەر لەبەری ڕاپۆرتەکە ڕەت ناکەینەوە، لە بەشێک لە خاڵەکانا حەقین بە ئەو کەسانەی کە ڕاپۆرتەکەیان نووسیوە، لەوە چێت تێبینیەکانیان لە جێی خۆیانا بێ، بەڵام بەشێکی هەرە زۆری ئەو تێبینیانەی کە نووسیویانە ئەگەر ئەگەر بەدواداچوونیان بۆ بکردایە وردتر و پرسیاریان لە ئێمە بکردایە باوەڕە دەبێ ئەو ڕاپۆرتە بۆ نموونە 20 پەڕەیە ئەبوو بە دوو پەڕە. باشە لەبەرئەوە داواکارم لە چاودێری دارایی لەو کەسانەی کە بەرپرسن لە چاودێری دارایی تیمەکانیان لەمەولا تیمی پسپۆر بن بنێرن یعنی بۆ نمونە ئێمە مەواد هەبووە جیاواز بوو یعنی تیمەکان لێکیان جیا نەکردوتەوە لە وەصلەکانە وتویانە ئەم مەوادە هەموو یەک شتە و کڕاوە و تەجزیە کراوە خۆی لە ڕاستیدا بۆ دوو مادەی جیا بووە بۆ دوو شوێنی جیا بووە و لە دوو کاتی جیاوەشە جیاشە داوا کراوە پێویستەکە سەرۆکی چاودێری دارایی سلێمانی بەتایبەتی بەڕەئی من زیاتر تیمەکەی پرۆفشناڵتر تر بن و تیمەکانی ڕاسپێرێ وردەکاری زیاتر لە کارەکانیانە بکەن و ئەوان تەنها title ی شتەکانیان وەرگتو ینی بۆ نمونە ئەوان لە راپۆرتەکەیانە باسی ئەویان کردو وتویانە کابینە کڕاوە پەیوەندی بە کۆرۆناوە نییە کەوانتەر کڕاوە پەیوەندی بە کۆرۆناوە نییە سەقف چاک کراوە پەیوەندی بە کۆرۆناوە نیە، ئەمانە split کراوە پەیوەندی بە کۆرۆناوە نیە، ئەمانە هەمووی ئێمە بە ڕوونکردنەوە یامانە دەست پەرلەمانتارانی بەڕێز کە ئێمە بۆچی بۆ کوێ split مان کڕیوە، ئێمە split مان نەکڕیوە بۆ شوێنێک کە کۆرۆنای تیا نەبێت، کڕیومانە بۆ قاوشی کۆرۆنا. کۆفی 19 خۆی لە حاڵەتەکەی کە دروست بوو لە حکومەتی هەرێمی کوردستانیش لە شتێک بوو یانی ئەوە نەبوو بەداداسونی ورد بکرێ لەبەرئەوە شتەکە نەخوازراو بوو بۆیە ئێمەش ئەو داواکاریانە کە چاودێری دارایی ڕاپۆرتێکیان تەقدیمی کردبوو هەم ئێمەش هەم تەندروستی سلێمانیش من لێرا ڕەنگە بڵێم ئەوانەی کە تەندروستی سلێمانی زوابەکانیان هەر پێ بوو لە سەتا نەوەدی بە هەموو قەناعەتێکەوە ئەڵێن ناڵێن کەم و کوڕی هەر نییە وەکو جەنابی دوگە سەباح خۆشی ئیشارەتی پێدا بەڵام بە تێکڕا شتەکانیان شەکانیان واقیعە لەبەر ئەوەی لە حاڵەتێکا بووە هەمووان نزانی حاڵەتی کۆرۆنا چۆن بووە و بە چی شێوەیەک ڕوویداوە، کەموکوڕی بەو شێوە نەبووە کە لە ڕاپۆرتەکە هاتبێ، ئەوە ئەبوایە بەڕێوەبەرایەتی چاودێری دارایی خۆیان وەکو هاتوون داوای ڕاپۆرت و عەرز و وەسڵ و ئەو بەدواداچوونەیان کردایە، پێش هەموو شتێک باتنایە لەگەڵ بەڕێوەبەرایەتی تەندروستی سلێمانییە مەناقەشەیەکیان بکردایە، ئەو کاتە ڕەنگە بەم شێوە نەبوایە ئێمە بهاتینایە زیاتر ڕوونکردنەوەکان لە بەردەستی خۆمانە هەبوایە.